سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ هەموو لایەک فێرخوازانی زمانی ئەڵمانی. دووبارەوە لە وانەیەکی تردا هاتم بۆ خزمەتان، بە هیوای سوودمەندبوونتان و لەگەڵم بن و subscribe ی channel ەکەم بکەن لە یوتوب بۆ ئەوەی زیاتر بابەتەکانم ببینن و هەموو بابەتێکی نوێش. ئازیزان لەم وانەیەدا باسی فرمانێکی زۆر زۆر گرنگ دەکەین، ئەویش فرمانی sein ە. فرمانی sein یەکێکە لەو فرمانە گرنگانەی وەک فرمانی haben لە زمانی ئەڵمانیدا کە زۆر بە شێوەیەکی زۆر زۆر بەرچاو بەکاری دێنین و لە کاتی قسەکردندا پێویستمان پێی دەبێت بە زۆری. Sein بە مانای بوون دێت و لێرەدا ئێمە فرمانی sein مان بەسەر جێناوی کەسەکاندا بەم شێوەیە بەکارهێناوە و دابەش کردووە. نمونە لە زمانی کوردیدا ئەڵێ من نەخۆشم، من ماندووم، من هیلاکم، من بێزارم، من تووڕەم، یان هەتا دوایی بەم شێوە فرمانی sein ی بۆ بەکاردێنی. مەسەلەن من ماندووم، ich bin müde. نمونەکانم لە خوارەوە بۆ داناون. و سەرەتا فرمانی sein چۆن لەگەڵ جێناوی کەسێتیەکاندا بەکاری دێنین بەم شێوەیە. بۆ من ich bin، سەیری فرمانی sein کەن، ئەمە فرمانە سەرەکیەکەیە، فرمانی ئەسڵی sein بەم شێوەیە. بەڵام کاتێک ئێمە دابەشی ئەکەین بەسەر کەسەکاندا بەکاری دێنین لەگەڵ جێناوی کەسێتیدا بەم شێوەیە ich bin. Ich bin ناڵێن ich sein، ich bin. و du، du bist، du bist، du bist بەم شێوەیە بۆ تۆ بەکاری دێنین. Ich بە مانای من دێت، ich bin، ich bin، du bist، du bist بەم شێوەیە بەکاری دێنین. Du بە مانای تۆ دێت، du bist. Er بە مانای ئەو دێت بۆ کەسی تاک نێر، ئەو، er ist. Sie بۆ ئەو دێت بۆ ڕەگەزی مێ کەسی تاک ئەو، sie ist. Es ئەم es ەش لێرەدا بۆ بێلایەن یان بێگیانە، es ist بۆ ئەو دێت بۆ تاک ئەو بێلایەن یاخود بێگیان. Wir بە مانای ئێمە دێت، ئێمە، wir sind، wir sind. Ihr بە مانای ئێوە دێت، ihr seid، ihr seid. فرمانی sein ئەبێ بە seid لێرەدا، ihr seid بۆ ئێوە. و Sie بۆ بەڕێزتان، بەڕێزتان بۆ زمانی فەرمیە، نەڵین du بە کەسێک، نەڵین تۆ، یا بڵین بە بەڕێزتان قسەی لەگەڵکەین. Sie sind، Sie sind. فرمانی sein ئەگۆڕێ بۆ sind، بەڕێزتان. Sie sind ئەوان، Sie ئەم Sie یش بە مانای ئەوان دێت، دوو کەسیان زیاتر کۆمەڵە کەسەیەک. و ئێستاش شێوازی بەکارهێنانی چۆن sein بەکار بێنین و بە مانای چی دێت. لێرەدا من وشەی müde، müde بە مانای ماندووبوون، هیلاکبوون دێت، شەکەتبوون. Müde بە مانای ماندووبوون دێت، هیلاکبوون، ماندووبوون کە بەهۆی کارەوە بێت یان هەر شتێکی تر ماندوو بیت، هیلاک بیت. بڵێ من ماندووم، من ماندووم، خۆی فرمانەکە sein ە، ئێمە فرمانی sein سەیریکەن، فرمانەکە خۆی sein ە. بڵێ من ماندووم بە مانای ئەم میمە دێت، من ماندووم. Ich bin müde. ناڵێ ich seid یا ich sein، ich ist. مەسەلەن ئەڵێ ich bin müde، من ماندووم بە مانای ئەو میمە دێت. سەیرکەن ماندووم، من ماندووم. ئەگەر ئەمە لابەین، سەیریکەن ئەگەر bin لابەین بڵێ ich müde یعنی من ماندوو، بۆ ئەوەی ڕستەکە هەڵ ئەبێ ئەبێ bin دانێین. Ich bin müde، من ماندووم، من ماندووم. سەیرکەن ئەگەر نەڵێ bin لە ڕستەکەدا نەبێت، مەسەلەن فرمانی sein ە ئەگۆڕێت بۆ bin لە کاتێکا من بۆ من. Ich müde بە مانای من ماندوو، سەیرەکەی ڕستەکە هەڵەیە و بۆیە فرمانی sein دائەنین لێرەدا بۆ من bin ە. Ich bin müde، من ماندووم. Ich bin müde من ماندووم هیلاکم. ئەی بڵێین تۆ ماندوویت چی ئەڵێین؟ Du bist müde تۆ ماندوویت تۆ هیلاکیت. سەیرکە ئەگەر فرمانی sein ئەم bist ەکە لا ببەین du müde تۆ ماندوو نا تۆ ماندوو مانای وایە هەڵەیە ئەبێ بڵێ تۆ ماندوویت du bist du bist müde تۆ ماندوویت تۆ ماندوویت. سەیری فرمانی sein کەن فرمانی sein گۆڕانکاری بەسەردا هات بوو بە bist ناڵێن du sein ئەڵێن du bist du bist müde تۆ ماندوویت تۆ ماندوویت er بۆ نێرە ئەو er ئەو بۆ نێر کەسی تاک er ist müde ئەو ماندووە ئەی ئەگەر فرمانی sein ی لەگەڵا نەبێ ڕستەکە هەڵەیە ئەو er müde ئەو ماندوو er ist سەیکەن ئەو ماندووە ئێستە ڕستەکە ڕستەیەکی ڕێکوپێکە er ist müde ئەو ماندووە sie بۆ ئەو دێت sie بۆ ئەو دێت sie ئەو بۆ کەسی تاکی ڕەگەزی مێ sie ist müde sie ist müde بە مانای ئەو ماندووە ئەو هیلاکە. es ئەم es ەش بۆ بێلایەن یاخود بێگیان بۆ تاک ئەو es ist müde es ist müde بە مانای ئەو ماندووە ئەو هیلاکە es ist müde. Wir بە مانای ئێمە دێت ئێمە ماندووین wir sind müde wir sind müde ئێمە ماندووین ئێمە هیلاکین. Ihr بە مانای ئێوە دێت ihr seid müde ئێوە ماندوون ئێوە هیلاکن. Ihr seid فرمانی sein گۆڕا بۆ چی؟ بۆ seid ئێوە ماندوون. Ihr seid müde ئێوە ماندوون. Sie بە مانای بەڕێزتان دێت زمانی فەرمی بەڕێزتان. Sie sind müde بەڕێزتان ماندوون بەڕێزتان ماندوون. Sie sind müde. ئەم sie یەی کەشیان ئەوان دوو کەسیان زیاتر بۆ کۆمەڵە کەسێک ئەوان sie sind müde sie sind müde ئەوان ماندوون ئەوان ماندوون. Sie sind müde ئەوان ماندوون. لێرەشدا ئەم ڕاهێنانەم داناوە بۆ زیاتر ئاشنابوونتان چۆن فرمانی sein لەگەڵ کەسەکاندا بەکار بێنین چۆن فرمانی sein لەگەڵ کەسەکاندا بەکار بێنین. سەیریکە ئەگەر بڵێ من نەخۆشم لێرەدا ڕستەکە ڕستەیەکی ناتەواوە من و دوای ئەوە ئێرە ڕستەکە من ich و وشەی krank krank بە مانای نەخۆش دێت نەخۆش کەسێک ناساغ بێ نەخۆش بێ لێرەدا krank بە مانای نەخۆش دێ. لێرەدا ئەم ڕستە ڕستێکی ناتەواوە بۆ فرمانی sein مان بەکار نەهێناوە لێرە. لێرە ئەڵێ ich بە مانای من و krank یش بە مانای نەخۆش دێت من نەخۆش. ئەگەر بڵێ من نەخۆشم ئەو میمەی زیاد بە زمانی کوردی بۆ زیاد بکەین ich bin ich bin krank من نەخۆشم. سەیری کەن ئەم جارە ڕستەکەمان ڕستەیەکی تەواوە و هیچ کێشەیەکی نییە و 100% ڕاستە. Ich bin krank du بە مانای تۆ دێت du تۆ و وشەی krank وتمان بە مانای نەخۆش دێت du krank تۆ نەخۆش. ئەی بڵێن تۆ نەخۆشیت. سەیری کەن ڕستەکە بکەین بە ڕستەیەکی ڕێک و پێک du چی ئەکەین؟ Bist du bist krank تۆ نەخۆشیت تۆ نەخۆشیت. بەبێ bist ڕستەکە ڕستەیەکی هەڵەیە و ماناکەی تەواو نییە. Er بە مانای ئەو دێت er ئەو بۆ ڕەگەزی مێ نێر ببورن er ist er ist krank ئەو نەخۆشە ئەو نەخۆشە ئەو نەخۆشە. Sie بە مانای ئەو دێت بۆ ڕەگەزی مێ ئەو کەسی تاک بۆ ڕەگەزی مێ. Sie بە مانای ئەو دێت و krank بە مانای نەخۆش دێت. Sie krank ئەو نەخۆش. سەیری کەن ڕستەکە ڕستەیەکی تەواو نییە و کەم و کورتی هەیە. ئەبێت چی بکەین؟ بڵێن sie ist sie ist krank ئەو نەخۆشە. Sie ist krank. Es بە مانای ئەو دێت بۆ تاکی بێلایەن یان بێ گیان و بە هەمان شێوە لێرەشدا فرمانی sein ئەبێ لێرەدا سەیری کەن لێرەدا es بە مانای ئەو دێ و krank ش نەخۆشە ئەو نەخۆش سەیری کەن لێرەیە ڕستەکەمان کەم و کوڕی هەیە بۆ فرمانی sein مان دانە ناوە ئەبێ بڵێین es ist krank ئەو نەخۆشە. سەیرکەن بەبێ ist ڕستەکە تەواو نییە و ڕستەیەکی کەم و کورتە و نوقسانە. Wir بە مانای ئێمە دێت، wir ئێمە sind فرمانی sein بەم شێوەیە ئەیکەین sind wir sind wir sind krank ئێمە نەخۆشین ئێمە نەخۆشین. Ihr بە مانای ئێوە دێت و krank یش بە مانای نەخۆش دێت. ئێوە نەخۆش. بڵێن ئێوە نەخۆشن. ئێوە نەخۆشن بیکەین بە ڕستەیەکی تەواو پێویستمان بە چییە؟ بە فرمانی sein ە. بۆ ئەوەی ڕستەکەمان ڕستەیەکی ڕێک و پێک بێ. Ihr seid. Ihr seid krank. ئێوە نەخۆشن. ئێوە نەخۆشن. Sie Sie بە مانای بەڕێزتان دێت و krank بە مانای نەخۆش چێ. لێرەدا ڕستەکە ڕستەکەمان وەک لەسەر وشە باسیەکەین باسمان کرد Sie krank ئێوە نەخۆش بڵێ ئێوە نەخۆشن ئەم sind ە مانای ئەو n ەی ئاخری دێ ئەو نونە Sie sind Sie sind krank بەڕێزتان نەخۆشن بەڕێزتان نەخۆشن Sie sind krank Ihr seid krank ئێوە نەخۆشن Sie sind krank بەڕێزتان زمانی فەرمییە Sie sind krank بەڕێزتان نەخۆشن و لێرەدا ئەم Sie ەی تریان بە مانای ئەوان دێت ئەڵێن Sie sind Sie sind krank ئەوان نەخۆشن Sie sind krank ئەوان نەخۆشن وەک ئەیبینن زۆر ئاسانە. هیوادارم لەم وانەیەدا توانیبێتم سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەیەنم. سەرکەوتوو و بەختەوەر بن.